سلاو قوتابیان، سەبارەت بە کورتکراوەی بەشی دووەم، ئەنی بە کورتی هەندە شتێک کە لە بەشی دووەم گرینگە بیزانی و پێویستە بیزانی بێ لە پرسیاری حسابی و نووسینەکان. هەندێک شتی ئەساسە و لە پۆلی دوازدان دێتەوە پێشتانیان سوودی لێ دەبینن. یەکەم شت کە باسکەین هێندەکانە، ئەمە چەند جۆرە هێندمان هەیە؟ ژمارەیمان هەیە، ئاراستەیمان هەیە. ژمارەیەکان دوو نمونە: بارستایی، کات، گەرمیە. ئەو هێندانن کە تەنها بە ژمارەیان تەنها بڕن، بارستایی، کات، گەرمی، کیمیایی، ڕووناچی، دووری، ئەوانە یان قەبارە، ڕووبەر، بارستایی، هەتە دواتر، ئەوانە هێندن. ئەو هێندانن کە ئەمە لە پۆلی دای هێندەکانمان خین، ئەوجا هێندەکان دابش دەبلو ژمارەی و ئارەستەدار. ئەو هێندانی بەس ژمارەی نە، ئەو نمونانە کە تازە باسم کرد. هێندی ئارەستەدار هەم ڕقەمی هەیە، هەم بڕی هەیە، هەمیش ئاراستە هەیە. نونە، لادان، خێرایی، تاودان، هێز، ئیش، تیشتی خۆر، کێش، هێز، وەچی گوتم لونە یاسای دووەمی نیوتن دەیەوێ ئێف یەکسانە بە ئێم ئەی. هەم ئێفەکە ئارەستەدارە، هەمیش ئێیەکە ئارەستەدارە. و ئەگەر یاساکەش بگۆڕن لۆ هێزی کێشکردنی زەوی، ئەوە جیەکە چەندە دەتە؟ تاودان وەچی گوتم ئارەستەدارە دەبدە 9.81 ئارەستەکەی لۆ خوارێ مەتە لە سەرچرکە دووجە. ئەوە بە کورتی باسی ئەو دوو جۆرە هێندەیە کە ئارەستەدار و ژمارەی. لەلایش کە گەر باسی ئاراستەکان بکەین کە هەندێک مشکلەیان هەیە تەڵەبە یان سەبارەت بە ئاراستەکانیش، وەکو هەمتان دەزانن ئەمە چەند ئاراستەکمان هەیە: باکوورمان هەیە، باشوورمان هەیە، ڕۆژهەڵاتمان هەیە، ڕۆژئاوامان هەیە. باشە، بەشەر نییە هەمجار لە پرسیار حیسابی باکوور بیان باشوور بیان ڕۆژهەڵات بیان ڕۆژئاوا بی. هەندێک جار گۆشەکان دەکەوتە ئێرانە. ئێستا لوننە ئێرانە ئەتە ئێرانە نۆهەتە. باشە، ناوەندی نۆهەتی 45. ئەگەر گۆشەکەمان ئەزە ژمارە دەگۆڕێ خوار 45 بوو، ئەتوو ئێرانە دەگرتەوە. وا گۆشەکان لای چیان زیاتری گرت، ئەو وشە لە ئاخری دێتن. لۆ نمونە ئێستا 25 دەرچوو، 25 لای چێن دەرە؟ لای ئەو لایە، یانی بینی باکوور و خۆڕهەڵات. یان دەتوانی لە بینی ئەگەر سفر دەرنەچوو نۆهاتیش دەرنەچوو لەو بینی بوو، ئەتوو پێدرێت چێ چیان لای گرت، چیان زیاتری لای گرت، ئەوە لە وشەکە لە ئاخری دێتن. لۆ نمونە گوتمان ناوەندی نۆهاتی 45 ئەگەر 25 بوو، ئەگەر 25 بوو، ئەتوو دەرێ باکووری خۆڕهەڵات. لۆ چکە زیاتر لای خۆڕهەڵاتەکەی گرتێ. 25ەکە لە چێن دەرنزیکە؟ خوار 45 لە چێن دەرنزیکە؟ لە خۆڕهەڵاتەکەی نزیکە. لە چیان نزیک بوو؟ ئەو وشەیە لە ئاخیری دێتن، دەرەی باکووری خۆڕهەڵات. ئەدی ئەگە لە نونە گۆشەکەمان 6 بوو، لە 45 زیاترە، وەچی گوتم ئەگەر لە نونە گۆشەکەمان 70 بیان 6 بیتن، شێز لە 45 زیاترە، لای چێن دەری گرتیە؟ زیاتر لای باکووری گرتیە. گوتمان چیان لای زیاتری گرت بوو؟ ئەو وشەکە لە ئاخیر دێتن، نوێ دەبتە خۆڕهەڵاتی باکوور. ئەو لایەش کە گۆشت دیاری کرد بەعکسی وەیە. گۆشت کە دیاری کرد زانیت زیاتر لای سەرەوەی گرتیە، ئەو وەختی دەبتە چێ؟ گوتمان چیان لای زیاتر گرت بوو؟ ئەو لە وشە لە ئاخیری دێتن، وشە چێ؟ ڕۆژئاوای باکوور. لێران ئەگەر لای ئەو لای زیاتر گرت، لای ڕۆژئاوای زیاتر گرت، گوتمان چیان لای زیاتر بگریتن؟ ئەوی دەنووسی لە وشەکەی ئاخری هان لە ئاخری نووسای ڕۆژئاوا، چای باکووری ڕۆژئاوا. هەتە دواتر ئەوە بابەتەکە ئەو هەیە. و باکووری خۆڕهەڵات ناوچی دیشی هەیە، دەری ئاسۆییانە لەگەڵ زەوی. بێگومانە تو لە تەوەری زەوی یانیش لە تەوەری ئێکساب نوێ ناومالێنەیە ئاسۆییان لەگەڵ زەوی. ڕۆژهەڵات دەتانی پێبرێ دەستە ڕازیان، ڕۆژئاوە دەی برێ دەستە چەپ. ئەو لای دەتانی برێ سەرەوە، باکوور ناوی سەرەوەشی هەیە، شاوڵیانە بۆ سەرەوەشی هەیە، باشوور خوارەوەی هەیە، ئەوانە هەم دەی بزانن شاوڵیانە بۆ خوارەوە هەیە. ئەوەی ئەوەی دەوێتن سکرین کاتن ئەو بابەتە، ئەوە لەسەرم ڕاگرتیە. سەبارەت بە کرداری ئاراستەدارەکانی چەند کردارێکمان هەیە. یەکەم کردار کورداری کۆکردنەوەیە. ئەگەر فێتە یەکسان بوو بە سفر، یعنی گۆشە لە نێوانیاندا نەبوو یان سفر، لوننە باکوور باکوور، یان باشوور باشوور، یان خۆڕهەڵات خۆڕهەڵات، یان خۆرئاوا خۆرئاوا. لۆ نمونە پرسیارێکمان هەیە: لادانی یەکەم یان دووری یەکەم 5 مەتر لۆ ڕۆژهەڵات، لادانی دووەم 3 مەتر لۆ ڕۆژهەڵات.
ئەگەر هەردووچیان بە هەمان ئاراستە بوون هاانۆنە باکوور باکووری یان باشوور باشوور ڕۆژهڵات ڕۆژهڵات سەلەو پرسیارە هەردووچی لە یەک ئاراستەی مادەم بە یەک ئاراستە بوو لادانی گشتی کووە کۆ دەکرێتەوە ئەهان گۆتیتی سێ مەتر ڕۆژهەڵات سێ مەتر ڕۆژهەڵات ئەوە ئکس یەک ئەوە عەفووی ئکسی یەک پێنج مەتر لۆ ڕۆژهەڵات ئکسی دوو سێ مەتر لۆ ڕۆژهەڵات ئەو دوو ئکسی کۆ دەکەوێت مادەم هەردوو بەیەک ئاراستەینە ئەمەهان ئەرەوا فێرمینە پۆزتیف و پۆزتیف ئەو لە خۆدام کەنە فرتوفێرێک پۆزتیف و پۆزتیف دەکە پۆزتیف ئەو هاباشە ڕۆژهەڵات و ڕۆژهەڵاتیش دەکاتە ڕۆژهەڵات ئەوە کۆی دەکەوێت دەکاتە هەشت مەتر بەلام لۆ چ ئاراستەک بێگومان مادەم هەردووک ڕۆژهەڵاتە ئاراستەکەی دیش ڕۆژهەڵاتە لۆ نمونە دوو لادانی دیشمانەیە با نمونەشکە وەگرین وای یەکەم پێنج مەتریان باشوور وای دووەم سێ مەترە باشوور وای گشتی یەکسانە بەچەند بێگومان مادەم هەردووک باشوورە کۆی دەکەینەوە ئاگەدارمە پێنج و سێ هەشت مەتر بەرەو چێندەر باشوور مادەم هەردووچی باشوورە یەک ئاراستەیە کرداری دۆم کرداری لێک دەرکردن ئەگەر گۆشەکەمان نێوانمان چەند بیتن ١٨٠ پلە بیتن ١٨٠ پلە بی لۆ نمونە ڕۆژهەڵات ڕۆژئاوا یان ڕۆژئاوا یان ڕۆژهەڵات باشوور باکوور با نمونەی هەڵکەین دەرێ ئەگەر ئکس یەکەممان پێنج مەتر بی ئکس یەکەممان لۆ ئەولار لۆ ڕۆژهەڵات پێنج مەترە لۆ ڕۆژئاوا سێ مەترە ئاوەختێت تو دەبیت چ بکەی گەورەی کەمی گچکە بکەی یان ئکس یەکچی کەمی ئکس دوو بکەی دەکا پێنج کەم سێ دوو مەتر بەڵام دوو مەتر لۆ چیان لای لۆ لای ڕەقەمە گەورەکە ڕەقەمە گەورەکە لێرانە چیە ڕۆژهەڵات لۆیە لۆ لای ڕۆژهەڵاتە ئاگەداربە نمونەشکە هەڵکەین دەرێ سێ مەتر لۆ باشوور عەفوو سێ مەتر لۆ باشوور پێنج مەتریش لۆ باکوور گۆتمان ئەمە گەورەی کەمی گچکە دەکەین گەورەی کەمی گچکە دەکەین پێنج کەم سێ دوو مەتر بەڵام دوو مەتر بۆ لای چیان ئاراستە ئەو ئاراستەی کە ژمارەکەی گەورەترەکە باکوورە نمونەشکە باکوورمان هەیە پازدە مەتر لۆنە لولای باکوور لۆ سەرێ پازدە مەتر لۆ خوارش عەفوو لۆ سەرێ دە مەتر لۆ خوارێ یان باشوور پازدە مەتر گۆتمان گەورەی کەم گچکە دەکەین پازدە کەمدا پێنج مەتر دەکە بەڵام بۆ لۆ چێن دەر لۆ ئاراستی چێن دەر باشوورەکە ئەو ئیشتان پێدەبی لە بەشی سێم لە هەندێک پرسیاری وە لە بەشی دووەمیش زۆر لە زۆربەی پرسیارەکان ئیشتان بەو ساباتەی دەبیتن ئەوە بابەتی کرداری لێ دەرکردن سێم کردارمان کە هەیە چیە فیساگۆرسە کە گۆشەی نێوانیان چەند بیتن ٩٠ پلە بیتن ئەگەر لەو ٩٠ پلەی ئەمە ئانەی دیاریکراونی ئاراستەکان پێکەوە چیەکە یاندا بەکەیف خۆی باکوور لۆنە ڕۆژهەڵات باشوور ڕۆژهەڵات باکوور خۆر ئاوە باشوور ڕۆژ ئاوە نمونەمان هەیە با نمونەچی هەڵکەین لۆن نەدرێتن ئەوە ئفی وای ئەوەش ئفی ئکس و باکوور خۆر هەڵات یەکەم جار گوتمان باکوور خۆر هەڵات باکوور و خۆر هەڵات یەکەم جار دەستە باکوور دوای دەستە خۆر هەڵات ئەوە پێی دەگۆترێت چ باکووری خۆر هەڵات ئاگەداربە لۆ چکە یەکەم جار گوتمان چوتە باکوور ئەوجا خۆر هەڵات چیانیان لە گۆشەکەی نزیکتر بوو لە چیان لای نزیکترە لۆ خۆر هەڵاتەکەی نزیکە مادەم لە خۆر هەڵاتەکەی نزیکە وشەکە لە ئاخریێتە نوچە باکووری خۆر هەڵات لۆ یاسایەکەشیەوە پێشتریش فێرم کردی نابەشی سێم ئف بەرەنجام یەکسانە بە ڕەژی ئف ئکس تواندوو کۆ ئف وای تواندوو تێتەکەش یەکسانە بەچێت تان ئینڤێرسی بەرامبەر لەسەر تەنیشت ئەگەر تەماشی ئەو گۆشەی کەین بەرامبەری چیە بەرامبەری ئێکسەوە نیە ئەدی تەنیشتەکەی وایە لۆیە دەبتە ئف ئکس لەسەر یان دەتەنیشت وای ئەوە تان ئینڤێرسی بە و نوعی دەبینیەوە شەرتیش نییە ئکس لەسەر وای بی هەمزارێ لەوانەیە وای لەسەر ئکس بی بەس تەماشای ئەو ڕسمای کەین یەکەم جار گۆتیتی باکوور دوایە گۆتیتی ڕۆژهەڵات لە چیان لاژ نزیکە ئەوە ناوی لێدەنێن باکووری خۆرهەڵات لۆ تێتەکەش بەرامبەر لەسەر تەنیشت لۆ ئکس لەسەر وایە چکە بەرامبەری گێرشەکە چیە ئکسە ئەی تەنیشتەکەی وایە یان ئەو جارە نمونەشکەمان هەیە خۆرهەڵاتی باکوور لەوانەی بە وشە دەرداتی خۆرهەڵاتی باکوور ئەو لایە لای زیاتر باکوورەکەی گرتیە چکە لە ئاخری هاتیە واتانشەی گۆشەکەی دەکەین دیار پرسیارەکە هایە ڕسمەکەی هایە ڕسم نداتی ینی پرسیاری نووسینەکەی هەیە
دو اف واي لسر اف اكس طبعا شي برامبر اللي دكين برامبر غوشه كيتيا واي ادي تنش دكين اكس او او كداري سيم كداري سارم سارم غوتيش طال كدن هي اگر غوشه بخوي بدات نه هاي كم سياري رعناني سي الف لش طال كدني اگر لبش سيم عفوا اگر غوشه كي بداتن لون اما رسمه كي كدروز دكين رسمه كي كدروز دكين زاني ما رسمه كوا دو يا سامانه اف اكس مانه اف واي مانه اف ثيتا اف ثيتا كوساين وساين لسه اساسه شي دياري دكين تماشي غوشه كي دكين غوشه كلا تشان لاين زيغ بو تشان لاين زيغ بو او نايل يدرين كوساين ولا تشان لاي دور بو تو بيد غوتريتس ساين دبت اف ساين ثيتا و اف كوساين ثيتا استدياره غوشه كلا توري اكس نسيك يعني توري اسوين نسيك لو ينا مالينا اف كوساين ثيتا او بيستر خنديت مانو دزان او هر اون دیتی داو باشی بگشتی باشی دوام باز باسی اون دیده کاتنو به هیوه سود.